بەخێرهاتن ئەکەین لە جەنابتان و لە ڕەفیقەکانتان کە هاتین بۆ پرسیارکردن لە تاریخی ئەم مزگەوتی ئێمە، لە تاریخی ئەم قورعانە لە ناو ئەم مزگەوتە، لە چۆن ئەم قورعانە هاتیەسە ئەم مەکانە و ئەم مزگەوتە لە کەیەوە درۆست کریاگە و تاریخی ئەم مزگەوتە لە کەیەوە هەس، پرسیاری ئەوەمان لێکەن. تاریخی قەرنی یەکی هیجری لە دەورەی خەڵیفەی دووەم حەزرەتی عومەر ڕەزا و ڕەحمەت خوای لێ بێ، وەختێ سەحابە هاتنە ئەم مەملەکەتە و ئەم جێگە و مەکانیانە فەتح کرد و مانۆ لێرا، ئەم مزگەوتیانە هەر لە سەرەتای ئیسلامۆ لێرا درۆست کریە. دوای ئەوە لە قەدیمەکانمان و ئێمە پێمان گەییە سینە بە سینە وایان بۆ ئێمە تەوزیع داگە، وایان بۆ ئێمە شەرع داگە، وا بە ئێمەیان گەیانیە لە سەرەتای ئیسلامۆ کە ئەم مزگەوتە لەم ئاواییە بینا کریاگە، دوایە قورعانەکەیش کە قورعان چوار قورعانێ بە چوار ئیقلیمە جەهانا کە ناردیانە، یەکێکیان ئەمەس لێرە، یەکێکیان لە تورکیەس، یەکێکیان لە مەدینەس، یەکێکیان لە میسرە وا باس ئەکەن، ئەم قورعانە کە لەو چوار قورعانە کە باسیان ئەکەن ئەمە یەکێکیانە. لە دەورەی خەلافەتی حەزرەتی عوسمان و دەورەی سەحابەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەم قورعانە هاوریاگەسە ئەم مەکانە. دوا ئەوە لەبەر خاتری یمن و بەرەکەتی ئەم قورعانە و شەرافەتی ئەم قورعانە تەواوی مسوڵمانان لە ئێران و لە خارجی ئێرانیشەوە تێن بۆ زیارەتی ئەم قورعانە. دواوە ئەم قورعانە لەناو ئەم مزگەوتی ئێمە خزمەتێک فراوانی کردیە لە تاریخا. عولەمای گەورە گەورە لە ئەم مزگەوتە تەدریسی عیلمیان کردیە، دەرسیان بە فەقێ وتیە، چەنها عالمیان پێ گەیانیە، بە وڵاتەکانی ترا ناردیانە کە خزمەت کەن بە دین موبین ئیسلام. زەمانێ کە دەورەی ئینگلیسی هاتیەسە ئەم وڵاتیەلە و ڕووسی هاتیەسە ئەم وڵاتیەلە و کەسانێک کەوا کە تێ هەر داگیرکەرێ هاتێتە ئەم وڵاتە، مسوڵمانان ئەم قورعانیانە پاراستیە و هەڵیان گریە بۆ ئەم نسڵەی کەوا کە تی ئیسە ئێمە بە چاو ئەیوینین و مەردم ڕۆژانە لە شارەکانی ئێران و لە خارجیشۆ حەدەقەل ڕۆژێ 1000 نەفەر تێتە ئەم مزگەوتە بۆ زیارەتی ئەم قورعانە. ئیتر خەڵکی ئەم ئاوایی ئێمەیشە حەقیقەتەن لەبەر خاتر ئەوەی کە هەمیشە ئەم مزگەوتی ئێمە ئەم قورعانە مێمانی بووە، وەعزێک نەبووە کە مزگەوت خۆی یانێ مەسەڵەن مێمان نەوازیەک بکا و مردمێک مەسەڵەن لە خزمەتی خەڵکا بێت بە عینوان ئەوە کە کەسانی لێرا بن لە مزگەوتا بن و جێگە و ماوایکی وای بێت، بەڵام مسوڵمانەکان خوایان لێ ڕازی بێت لە ماڵی خۆیان مێمانی مزگەوتیان ئەبردەوە بۆ ماڵی خۆیان خزمەتیان خزمەتیان بە دین مبین ئیسلام کردیە، بە عالم کردیە، بە مێمان کردیە، بە غەریب کردیە، بە هەر کەسێک هەر نەوعێک هاتوێتە ئەم ئاوایی ئێمە. ئیسە ئێوەش تەشریفتان هاوردیە بەخێرهاتنتان ئەکەین، یاخوا بەخێر بێن ان شاء اللە. ئەم قورعانی ئێمەیشە کە لە تاریخی سەرەتای ئیسلام و یانێ هاتیەسە ئەم وڵاتە، ئینشەڵا بە بۆنی ئەم فیلم بەرداری و ئەمانە و بگەی بە تەواوی جەهان کە ئینشاڵا حوکمی قورعان و قانونی قورعان هەر تا ئیقراز عاڵەم بەردەوام بێت ئینشاڵا. ئەم قورعانە خوا ئیرادەی کرد لێرا دابنریێت، حەتمەن ئەم خەڵکە لایەقەتی ئەوەیان بووە کە ئەم قورعانە بە ئەمانەت دەستی ئەم خەڵکە بدریێت، حەقیقەتەن ئەمانەتداریشیان کردیە لە ماڵی، لە مزگەوتەکە، لە قورعانەکە، لە مێمانەکانی، ئێمە هێدۆمەنای مزگەوتین، چوار پەنج نەفەرین، ئەگەر کەسێک بە ناڕەزایەتی بچێتە دەرەوە بێژن جێگەیان، ئەگەر جێگە بوێت و ئێمە جێگە نەگەین بە کەس مێمانێک کەسێ بمێنێتەوە، ئێمە خەڵکی لێمان قبوڵ ناکا، چوونکە ئێمە وەکو خادم الحرمین، خادمی مزگەوت، خزمەتکاری مسوڵمانان و مزگەوت و ئەم قورعانە، ئێمە وەزیفەمانە لە خزمەتی خەڵکا بین. تەواو ئەم ئاواییە بە جارێک یەک لە یەک دڵگەرمتر، یەک لە یەک دڵسۆزتر، یەک لە یەک گیانفیداتر نسبەت بە ئەم قورعانە و بە ئەم مزگەوتە هەمیشە و دایمە، هەمیشە و دایمە یانێ کە. ئەوەڵ فکریان لای خوای تبارک و تعالی است، دووەم لە خزمەتی ڕۆحیانتی رسول الله صلی الله علیه و سلم و ئەم قورعان تماشاکە یەرا ملەتی نگڵ یعنی ئیحترامی خاسیانس بۆ ئەم مزگەوتە بۆ ئەم قورعانە بۆ مێمانی ئەم مزگەوتە. ئیسە شوکر بۆ خوا بە بەرچاو خۆمان و خۆمان ئەیوینین لە تواوی شارەکان ئێران و حە نەوێ دڕۆژیت 2000 نەفەر تێتە ناو مزگەوتە بۆ زیارەت جەمەمان و جەماعەتمان و فەقێمان و مامۆسامان و مەردممان لە ناو مزگەوتا کە نوێژ ئەخوێنن عاڵەم ئەزانێت چەنێ موشتاقی عیبادەت و خواپەرستی و خواناسین. اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا اللە اشهد ان لا اله الا اللە. من کە ئەمە ماوەیە تولانی هەم لە ئەم مزگەوتە هەم لای دووبێ مەداربەستەی ئەم مزگەوت و یانێ هەرچی خوا ڕۆژی دانیاگە حەدە ئەقل کەمتر لە هەزا نەفەر نایتە ئێرە تێتە ئێرە زیاتر تێ بۆ زیارەت ئەم قورئانە ئەم قورئانە موعجیزەی هەس بارەها من خۆم بە چاو خۆم دیمە نەخۆشیان هاوردیە ناو پەتووە چواردە هاوردیانە ناو پەتووە لە ئەم قورئانە داینیا دوای دە دقیقە 15 دقیقە خەوی لێکەوتیە ساق و سەلیم هەڵسا چوەسو بە چاو خۆممان نەدیە و ئەم قورئانیشە ئەم ڕادواییە کە بردیان و هاوردیان و من خۆم لە ئوستانداریا بووم چوار دەفعە پەنج دەفعە ئەم قورئانیانە ژمارد 363 بەرگە لە ئەسڵا سێ بەرگی نەبوو سێ بەرگی نەبوو دوایەوە دوای چەند ڕۆژە مەراسیمیان بۆ گرت و قورئان هاتەوە بۆ جێگەی خۆی من خۆم هێدم لای ئەم مزگەوتە بووم دوای چوار مانگ وەختێ بازمان کرد ژماردمان ئەو سێ بەرگە هاتووە جێگەی خۆی. وەڵا خەڵک ئاوای نگڵ یانێ گەورە و بووچک حازرین گیان خۆیان لە ڕێگەی ئەم قورعانە فەدا کەن. ئەو چوار مانگ و پانزە شەو ئەم قورعانە لە ئاوایی نگڵا نەما بردیان. ئەم چوار مانگ و پانزە شەوە خەڵک ئەم ئاواییە گشتی ناڕەحەت و گشتی مەیۆس و حەتا پەرچەم ڕەشیان هەڵدابوو. حەتا بوومان لەم ئاواییە ئەو چوار مانگ و پانزە شەوە پیاوێک مەنوو بەناو حاجی عەبدولقادر مەحموودی ئەو چوار مانگ و پانزە شەوە بە ڕۆژوو بوو تا ئەم قورعانە هات و قورعانە نێتەوە ئەو بنیامە هەر بە ڕۆژوو بوو قورعانەکە هاتەوە ئیتر چوار مانگ و پانزە شەوی خایان قورعانەکە هاتەوە ئەویش ئیتر ڕۆژەکەی تەواو کرد. خەڵک ئەم ئاواییە گشتی گیان فەدا خاهەن ئەم قورعانە ئەگەر بێت و خوا نەخواستە خوا نەخواستە کەسی بێ یانێ بێژێ ئەم قورعانە ئەوەم یا ئیسە حەتا دەوڵەتیش بێت بێژێ ئەم قورعانە ئەوەن گشتی تێتە ئەم مزگەوتە ناڵن بە هیچ عنوان ئەم قورعانە لە مزگەوتە خارج بێ. وەڵا یەکیان من خۆم خەڵک ئەم ئاوایمە یانێ تەواو دنیام پێ بەن ئەم ئاوایە چۆڵ ناکەم. هەر بە خاتر ئەم قورئانیشە حازرم گیان خۆشم دارم لە ڕێم قورئانە ئەم قورئانە من ژنەفتیمە لە باو باپیرمان ئەیوە زمانە ڕووساتیەسە ئەو کێفە لەو بەربناو قژاکان حتا تۆپی نیاگە بە ئەم مزگەوتەوە کە چراو ڕۆشنی بووە چووە لە ژوور ئاوای تۆپەکە داکفتیە یا کەوتیسە ناو ڕەشەگۆم لە خوارەوە حتا لەم ئانی دەوڵەت جمهوری ئیسلامی هات ئەماوەیە بەدەست پێشمەرگەوشتەوە بوو ئانێ هاتن نگڵیان گرت هەر ئالە و بەرپاسکا لەوە بەرەو چەندی دانە قوربانیان نیا بەم ئاوایە دانگی نەخوارد بەم ئاواییە خواردی پشت ئاوایی خواردی ئەو لای ئاوایی موعجیزەی ئەم قورئانە نایەڵێ ئەسڵەن هیچی بۆم ئاواییە پێش بێت. وەڵا وتە خانەواداتین بوو تواف و قورئانە وتمان با بین زیارەتی کەین بەشکەم خۆی گەورە کومەکمان کا. وەڵا هەدەفمان فەقەت تواف و قورئانویە تەک خانەوادە بین توافێ کەین و عەرزم بە حزورت کە لە خەراب ئێتقادات هەر ئەشێ بوێت لە ناو خانەوادە میشە فەقەت هاتین بوو تواف ئینشاڵا خوا کومەک گشتمان کا. تەواو مەردم خاسەتەن مەردم کورد فەرق ناکە هان هەر جێگەیگ. وەڵا ئیمە ئەمە دوم جارمانە دەفعەی تر تەقریبەن هەر ئیمساڵ هاوین و هاتین پارەکە هاوین و بەخشن ئیمتر ئیمساڵیشم هاتین ڕای تر خوا دوای تەواو بەندگانی گوێچکات و ئەرزم بە حزورت بەراوردێک ئەمە ئیتر ئەم قورئانە خاسە نسبەت بە قورئانەیلی تر چون لە دەست گەورەیل جیبەجی بووە و گەیەسە تایرە ئیتر حورمەتێگ یەس بوو مەردم کورد فەرق ناکا. ئەو مەنتەقەی هەورامانە خاسەتەن نگەڵ عالیەن باشن مهمان نەوازن مەردم فرە قەشەنگێگن ئینشاڵا خوا هانە هەر جێگا کومەکیان کا. وەڵا پەمژانی کردوە و ئیشەڵا ئەم قورهانە فرە گەورە و ئەزیزە و بو گشتمان بو تەواو مەخلوق ئێران خەلی گەورەست و خەلی بزۆرگەوارە ئیشەڵا خوا کۆمەک تەواو بوسوڵمانان کا ئێمەیش بوەخشی ناویمان ژنەفتەوە هاتینە بو زیارەتی بو توافی ئیشەڵا نەجاتمان بێت. حەن ناتمە ئەمە ئەوەڵ بارمە. وەڵا لە سوورەتوی کورسانەو تەرەف کامێرانەو سەعات هەشت سوح کەفتینە سەر ڕێ ئەوە ئەلان گەینەسە بەرەو هەر وە ئەی ئمێدەو هاتمە خوا نەجاتمان با هن جەمح بسوڵمان ئێمەیش بوەخشێ خوا شفام بۆ بنێرێ. بەڵێ وەڵا تارفم ژنەفتوە لە تەواو جەهانەو ئیتر ئێمەیش هاتینەسە خزمەتی بەشکە کۆمەکمان کا بۆ خۆمان بۆ مناڵمان. و ئەم بیماری کە وا خوا تاینی کردە بۆم سێ مانگە من دایسە پام ژانەکە و نەخۆشم خوا شفای بەندەکان بگا ئیشەڵا کۆمەک ئێمەیش کات.